زۆرن لە نووسەرانی خەمخۆر کە هەوڵێن بەشێک لە مێژووی شارەکانی خۆیان لە هەڕوێک و بابەتێکەوە بتوانن زانیاری وەرگرن جارێکی تر لە دووتۆی کتێبێکە بینووسنەوە و پارێزگاری لێ بکەن و دواتر پێشکەش بە خوێنەرانی بکەن. دیارە لە ئێستایەکێک لەو نووسەرانی کە ئەرکێکی قورسی لەسەر شانی خۆی داناویش بەڕێز مامساب کۆچەر میرزایە کە بەڕێزیان لە ژێر دووتۆی چەند زنجیرە کتێبێکە هەر جارەی بەشێک لە مێژووی شاری هەڵەبجی جوان کۆکەنەوە. دیارە ئەم زنجیرە یەکەم کتێبیان کە تایبەت بوو بە کۆمەڵی کەسایەتی جیاواز و زنجیرەی دووەمیش تایبەت بوو بە ژیان و بەرهەمی بەشێک لە شاعیران، سێم زنجیرە کە تایبەتن بە چۆدۆکەکانی شار ئەویش مێژووی شانۆیە لە شاری هەڵەبجان لە ژێر ناوچانی لایەدەوەریەکانی کارەکتەرەکانەوە. ئەچما لای مامسا کۆچەر میرزا کە بەڕێزیان نووسەرن و میوانی کورسات مەگەزین گوتوکۆکین لەسەر نوێتین کتێبی بەڕێزیان. مامساگیان سلاوە لێ بێم کاتت باش بێت. سلاو لە بەڕێزتان، زۆر سوپاس بۆ کەناڵە بەڕێزەکەتان، سوپاس بۆ بەرنامە بەڕێزەکەتان کە هەمیشە بە حەقەت هاوکاری شەخسی خۆم بۆ ئەوش کە بینمی نووسەران کە بتوانن دێرەوە نووسینەکانیان بەرهەمەکانیان بە جەماوارەکەی خۆیانیان جەماری کوردستان بناسێن. مامساگیان، مامسا بێگومان چیرۆکەکانی شار ئەمە سێم زنجیرەیەتی لە چەند زنجیرەی پێشووتری شاگفتوگۆمان لەسەر بەشێک لە کەسایەتیەکان کرد. چۆن کتێبەکەت بە بڵێین دەستنیشانەکەیت بۆ من ئەو کەسایەتیانی کە کۆیانەکەینەوە بە پێی چی کۆ ئەکرێنەوە؟ ئێستا لە ئێستاە باس لە مێژووی شانوی هەڵەبجاکەین، ئەمە چۆن لە زنجیرەکایە؟ دیارە کارکردن لە کتێبێکەوە وە کتێبی کە جیاوازە کارکردن مەسەن تۆ لە ئەدەبا جیاوازکەیان دەمێژووە. ئەمەیان من نەوی سۆک و مێژ نووس کارکەم، ینی وەک ئامادەکاری کتێبەکە کارم کردووە. گێڕانەوەی مێژوو ماوەتە دەست ئەو بەڕێزانەی کە خۆیان بە واقع لە مێژۆکە ژیاون. هەر لە مامسا ئاین ئەینشۆنمەوە کە خۆم چەند جارە بینیوە و شانسی ئەوم هەبوو کە ئەو بناغدانەری بڵین شانوێ لە هەڕەبجە لە بەڕێزیانەوە هەتاک و ئاخر بەڕێز کە لەو کتێباهی نیکردووە ئەمانە خۆیان لە واقعەکە ژیان و خۆیان مێژوو ئەڵە جای گێڕنەوە یامەتە دەست خۆیان بۆ ئەوەی ئەوان مێژۆکە بگێڕە من تەناوکو ئامادەکاری لە کتێبەکە کارم کردو. زۆر باشە. ئەوەی کە من لە پێشێکەکە بینیم یەکێک لە شانۆکارە هەرە دیرینەکانی شاری سلێمانی کێکێکە لە خاتوونە هەرە جوانەکان و خاوەنی دەیان شانۆیی زۆر تایبەتەویش خاتوگەزیزەیە کە پێشەکی بۆ کتێبەکە نووسیوە. ئەم پێشەکیە چ گرنگیەکەی بۆ بوو مامسا؟ چ گرنگێکشی بۆ کتێبەکە لایەن ژنێکەوە کە شانۆکار و خەڵک سلێمانیە بینووسێت؟ ئەوەی کە من مەبەست و هەڵەبجە شارێکە خاوەن شارستانیەتی گەورێ بۆ ئەم شارستانێتە ئێستا بیناسین و پێشتر ناسرا بوو. بیرم لەوە کردووە کە ئەوانەی هەڵەبجەیی نەبن، ئێنە شانۆکاروانەیە ئەوەی بەمێت بینووسێ. بیرم لەوە کردەوە کە کەسێ بینووسێ هەڵەبجەیی نەبێ. دوجار بیرم لەوە کردەوە کەسی هیچ بینووسێ پێم باش و ژنێک بێ. من لە مناڵیەوە خاتو کەزیزە خوشکەزیزە ناسم، ینی ئەوانە و تواناکانی ئەزانم. خۆش بەختانە بەڕێکەوت لە بەڕێوەردی گشتی ڕۆشنبیری زیاتر ئیشەکم بۆ لێ ناسیم، وتم پرۆژەیەکی وام هەیە ئەیخان بەردەستت پێت خۆشە پێشێکی بۆ کتێبێکی لەو جۆرە بنووسی. وتی من بە شانازیەوە زۆر سادە زۆر ساکار ئەو بەڕێزەوتی بە شانازی و من زۆر زۆر شانازی بۆەوەکەم کە ئایکۆنێکی شانووی کوردی کە گەزەخانە پێشەکی بۆ کتێبی من نووسیوە. دەستخۆش. ئەجا بەبەستێک لە کۆکردنەوەی کەسایەتیەکان بکەین مامسا لە دەستپێکی کتێبەکەەوە لە مامساانی ئەینشەونمەوە دەستت پێ کردووە. زانیارەکانی چۆن کۆکردوێتەوە؟ ئایا زۆرینەی یاخود بڵم هەموو ئەو شانۆکارانەی کە یاخود بڵم ئەو کەسایەتیانی کە دەستیانە بۆ لە پێشخستنی شانۆ لە نێو شاری هەڵەبجەیە هەموان ئێستا لە ژیانناماون ئەوانەی لە کتێبەکە هەن یاخود هەندێک شانەگەر کۆچی دواییشیان کردوێ توانی تە بە دواداچون و گەڕام بکەیت و بەشێک لە زانیاری وێنە و هەر بابەتێک ترە بێت تایبێت بۆان کۆی بکەیتەوە. کاریگەرترینیان هەمویان کاریگەرن، بەڵام ئەوانەی کە دەستیان بۆ لە بناغدانان و بەرزکردنەوەی چینەکانی شانی هەڵەبجە دوانم زۆر کە یەکەمیان مامسا ئەینشۆنمە تۆزی کە باس کە ڕۆڵی مامسا مامسا جەماری مەلا قادرە. مامسا عەلی لە
سالی 1938 بوی کم جار باز لواک اکل وکو چالاچی قطابخانه ماموسای کی فعلی چالاچی قطابخانه انک دو شانوی خانی مکرباز یم پیشکش کردو حتی یکی کنای کاراکترکان لبرو پیوت مناوکل کتابکا هيا یعنی دی کم جار وکو چالاچی ک کرابه د 1938 شانوی کراو بو دکان واکان اما ماموسا علی ل پنج ل شش سرتایا بو ام شانویان بو دکان بو باوکان نمایش کردو بلام شانو غریب شیو مدیر نه هر ماموسا علی د مزران ل سال 1956 بریار ا شانوی دروسکا هله کبل ناوندی حلبجو او کات مارل بریوبر و هنا کی ولا گریک لیو شانوی دروسکا پارک او کاته او زمانتی او کا ک پارش قرضکا زمانتی او شګه ک او کس پارک لی قرض کړو لداهت او شانو گریانی ک یکن پارکی باتو شانوی مدرن او یست دروسکا مستبه او کوالیسی شانو شجوری میکیاز و پرده آنه لسال 1956 هر خوی ماموسا اینشونه بازرگانی وینیسیه شکسپیر لعربی و رجاره تا سر کردی هر با ناوسه دریش یعنی اشینت اشخات سر شانو یعنی یکم شانو لحلبجا بازرگانی وینیسیه شکسپیر لسال 1956 ابو یکم جار شانوگری پیشکش کرا اکتر کان ماموسا پرسیوتن کن؟ اکتر کان هموی تیایا اسم ناوکانیم لواک یک دوانیه بز ناوکانیم لبرنیه و بستم لوایا لگل کوکردنوی هر زانیاری اکا بله بله آنه باوردی هم زانیاری اکانی تیایا حتی اوی که او دارتاشش که او پشتی بیا بسو که عمری خزان که دنخوشی که کردستان و گورانی علی دارتاش و که عمر شانوکی درست کردو ای باشه با پرسیاری آش کم استا اوشنه لحلب چکویه استا اوشنه دوائی بو سانه یکسان استا خوشبختانه او سانه یکسانه که سوی حاج محمه و باموچی مکتبی چی سانه اوکراین درست کل سه دیزاینی چی زور لناوچی لهمو ناوچه که اگبروی مکتبی وانیه لسر همان دیزاین او سانه یکسانه تخت کردو و هل سل نیه سانه یک سان دروس کرد. کاتش هنگ که هر ما. بله بله شنگ. زور باشه. مام سه چیش تکی تر هی گرنگ لانه و کتیاب که آکا بونیه و اما گرنگا بون و کو خلقی شهر کانی تر گر خلقی شهری حالا بچش نبین اما لسر او شهر ولی سر شانی او شهر بیزانی. زور شد هی که گرنگا یا کم اوی که شانو روی چی شهر سانی همو شهر همو بتابدی شانو هنری چی نیه با کردستان. شانو بلین چون کتابخانه خلق پیگینه شانو کتابخانه گله تو اگر شانو یکی پیش کوتو ته بکات گلی کی پیش کوتو ده بکات که شانو پیش کشی کرد یعنی آستی روشنبیری گلیش با گشتی پیش کشی که ام شانو گریانه به حقیقت رول یعنی با رولی بلین حماسی درست کنی هستی نتوهی لای خالق شارجی یا یمانه رولی هم بینیو چطی که لوکتی واکه زور بون بگنی جاسانم دوکومنت کردنی ها چی وینو دلیلی که بردست بوا اوی که من زور حال معلم آوی دو سالا او کتاب آماده کم همون آخنیو تا نا او کتاب رنگ ها بیه مثلا ورزه که بیلا هم بیه من دستم پیه شوی هم نموه بلا اوی که من بردستم که تو وینی زور کنی تا وینی تا الهی پنجاکان یا شستکان اما نه همو زور زور گرنگ بو میجو اما تنها میجوی شانو نی بله میجو شانوی حالا بزنیه اما بشک جی گرنگ لمیجوی شانوی کرد چونکه سلیم حالا بجا شان بشانی سلیمانیه لهمو بار هنری هینکانا اگر تماشای او کن دائما علیم حالا بجا سلیمانی کویا سه شهر مون که همیشه به آسی یک روشتون لهمون بار شهرستان کن اما زور زور گرنگه یعنی اوی که وکو دو پرسر اما یه لبرای ستیب کم دیار ام کتبه بلین زنجیره کنی بردوامی هم و زنجیره چوارمی تایبه تبید با جنانی حلبجا پم خوش ابزانم لکم جن لحلبجا و دست بیگد والله یک خاله هی که لو کتبه زور گرنگه اگر کاتگر رنگه اوم نیا
تصور که لکاری چالاکی کراوە بەڕێزێک یەکێک لەو شانۆکارە بەڕێزانە ئەیگێڕێتەوە کاری چالاکیان کردووە لە قوتابخانەیەک ئیمپریفایەریان نیستووە زانایەکی ئاینی مامۆسایەکی ئاینی ئیمپریفایەری مزگەوتەکەی سێ ڕۆژیاوە بەو هونەرمەندە بۆ ئەوەی بیبا لە قوتابخانە ئیشی پێ بکا بانگ لەو مزگەوتە ئەو ڕۆژە بە مکەبەرە نەبووە بانگ بێژەکە چۆتە سەر بانی مزگەوت بەدەنگ بانگیاوە تۆ سەیری بینی هاوکاری ئەمە زۆر زۆر گرنگە هاوکاری لە نێوان مزگەوت و هونەرمەندێکا لە چ ئاستێکایە مامۆساکە دەستبەرداری جیهازی دەنگێکی مزگەوتەکەی ئەبێت بۆ ئەوەی کوڕێکی گەنج کارێکی هونەری لە شارەکە پێشکەشکە ئەمە ئەو پەڕی ئاسی تێگەشتنە لە هەموو ئاسەکە هەم لای مامۆسا زاینە ئاینیەکە هەم هونەرمەندەکەی کاری چوارەم من هەڵەبجە شاژنی تیاە لە هەموو ئاستەکانە کاریگەریان هەیە ڕۆڵیان هەیە تەمان هەڵەبجە هۆرامان کە ئەڵێم هەڵەبجە هۆرامان و شارە زوور ئەوەی کە من ئەمەیان ئیشەکەل لەسەر خۆکاری لێینەکەم هەچی ئافرەتێک کە پێگەیەکی هەبووە جێب دەستێکی دیارە لە مێژووی هەڵەبجە هۆرامان و شارە زوورە هەوڵەوەم لە دوتێ ئەو کتێبە بۆ هیوایم هەر کەسێک وێنێ یاخو زانیارێکی لەو بابەتەوە بتوانێت دەستگیرۆی تۆش بێ مامۆساگیان ئەگەر پێمان بڵێ بە کورتی سبێنێ ئەمە کاتژمێر چەند وە لەکوێ مەراسمی بڵاوکردنەوەی بۆ کرێت بە کورتی من جار سوپاسی سپۆنسەرەکەم کاک سەرکەوت هاوڕێمە برایکی خۆشەویستە سوپاسی ئەو بەڕێزانی شەوێم کە لە بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری سلێمانی و بەشی شانۆش تەبعەن ئەو ناسانی ئەو کتێبە لە تەلاری هونەرە بێت لە هۆڵی چێوار سبەینە سەعات چوار بە ئامادەبوونی هەر بەڕێزێک کە دێت بۆ ئەو هۆڵە ئێمە گەورە ئەبین و گەشەبین سوپاس بۆ مامۆسا کۆچەر میرزا نووسەری چیرۆکەکانی شاری هەڵەبجە دووبارە بە خێربەی گەورەت کردی مامۆسا گیان زۆر سوپاس بۆ بەڕێزان